وەک چۆن پەکخستنی پەڕلەمانی کوردستان بۆتە خاڵی گەورەی ناکۆکی نێوان گۆڕان و پارتی، ئەگەری زۆرە لە داهاتوویەکی نزیکدا ڕێکەوتنەکەی گۆڕان و یەکێتی لە پەڕلەمانی کوردستانەوە بخرێتە بواری جێبەجێکردنەوە، کە ئەمە دەبێتە وەرچەرخانێکی گەورە بۆ دەربازبوون لەو چەقبەستووییە. بەگوێرەی زانیارییەکانی ئێن ئاڕ تی کە لە چەند سەرچاوەیەکەوە دەستی کەوتووە، فراکسیۆنەکانی یەکێتی و گۆڕان هەوڵ دەدەن لە داهاتوویەکی نزیکدا لە پەڕلەمانی کوردستان یەکەم هەنگاوی عەمەلی بۆ ڕێککەوتننامە سیاسیەکەیان دەست پێ بکەن، ئەویش لە ڕێی دروستکردنی کوتلەیەکی پەڕلەمانییەوە. سەرۆکی فراکسیۆنی یەکێتی ئاماژە بەوە دەکات، ڕێککەوتنەکەی نێوان حزبەکەی و گۆڕان ڕێگە خۆش دەکات تا پێکەوە ئیئتیلافێک دروست بکەن لەسەر ئاستی پەڕلەمان و ئەنجومەنی پارێزگاکان. ئێمە بەپێی ئەو ئیتفاقی سیاسی کە واژوومان کردووە لەگەڵ برادەرانی بزووتنەوەی گۆڕان، ئیئتیلافێک لە نێوان فراکسیۆنەکانماندا دروست دەبێت، بەڵام میکانیزمی ئەو ئیئتیلافە چۆن دەبێت ئەمە لە ئەو پاشکۆی کە ئامادە دەکرێت بۆ ڕێککەوتننامەکە و واژۆی لەسەر دەکرێت دیاری دەکرێت میکانیزمی کارکردنمان لەناو پەرلەمانی کوردستان چۆنە، بەڵام ئەوەی کە وازحە ئێمە لەگەڵ برادەرانی گۆڕان لەناو پەرلەمانی کوردستان لە هەموو ئەو پڕۆژانەی کە پێشکەشمان کردووە جیاوازییەکی ئەوتۆمان نەبووە لەگەڵ یەکتریدا. پارتی دیموکراتی کوردستان سەبارەت بە کاراکردنەوەی پەڕلەمان هێشتا سوورە لەسەر بۆچوونەکانی پێشووتری کە ئەویش بریتییە لە گۆڕینی سەرۆکی پەڕلەمان، هەروەها سەبارەت بە ڕێککەوتنی فراکسیۆنەکانی گۆڕان و یەکێتی لە پەڕلەمانی کوردستان دەڵێ لەمبارەیەوە هیچ کێشەیان نییە. بە نسبەت بوونی یەک فراکسیۆنی نێوان بزوتنەوەی گۆڕان و یەکێتی نیشتمانی کوردستان ئێمە هیچ ئیشکالێتێکمان نییە و کێشە و یاخود بابەتێکی تایبەت بە خۆیتیان بە نسبەت کاراکردنەوەی پەرلەمانیش ئێمە لە فراکسیۆنی پارتی دیموکراتی کوردستان هەمیشە جەخت لەسەرەوە دەکەینەوە خوازیاری ئەو دۆخە نەبووین کە پەرلەمان تێکەوتووە و هیواداریشین لە زووترین کاتدا پەرلەمان کارا ببێتەوە بەڵام بە شێواز و تێفکرینمان جیاوازە لەوەی کە هەریەکە و بە شێوازێک و میکانیزمێک دەمانەوێت پەرلەمان کارا ببێتەوە، بەلای ئێمە ئەو شێوازەی ڕابردوو دەستەی سەرۆکایەتی پەرلەمان و ئەو سەرۆکایەتی کە هەیبوو پەرلەمان ئەو کارانە کۆتایی پێهاتوە. زیاتر لە حەوت مانگە پەڕلەمانی کوردستان لەکار خراوە و پارتی دیموکراتی کوردستان ڕێگە نادا سەرۆکەکەی بگەڕێتەوە سەر کار، هیچ ئاماژەیەکیش نییە کە لایەنە ناکۆکەکان لەسەر ئەم پرسە بگەنە ڕێککەوتن، بەڵام فراکسیۆنەکانی یەکێتی و گۆڕان بە دروستکردنی کوتلەیەک دەتوانن جولەیەک بدەنەوە بەو چەقبەستووییە ئەگەر بێت و داوای گرێدانی دانیشتنی پەڕلەمان بکەن لەگەڵ فراکسیۆنەکانی یەکگرتوو و کۆمەڵی ئیسلامی. ڕێبوار کاکەیی، ئێن ئاڕ تی، هەولێر.